های بەپێی دوایین ژمارەی توشبووانی ڤایرۆسی کۆرۆنا هەرچەندە ڕێژەی پیاوان زیاترە لە ژنان بەڵام لە ماوەی درێژخایەن ڕەنگە مەترسیەکان بۆ سەر ژنان گەورەتر بن لەبەر دوو هۆکار یەکەم لەبەر ئەوەی لە سەدا حەفتەی ئەو کەسانەی لە کەرتی تەندروستی کار دەکەن لە جیهان ژن و لە ڕیزی پێشەوەی بە ڕەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا تەنانەت لە شاری ووهانی چین شوێنی یەکەمی ڤایرۆسی کۆرۆنا ڕێژەی ژنانی پەرستار دەکاتە سەدا 90 دووەم مەترسیەکی دیکە هەیە ئەوەی بۆ ژنانی دووگیان کە ڕەنگە ئەم ڤایرۆسە بگوازرێتەوە بۆ منداڵی تازە لەدایک بوو هەرچەندە هێشتا لە ڕووی زانستییەوە یەکلایی نەبووەتەوە بەڵام کەیسێکی لەم جۆرە لە بەریتانیا هەیە و دەڵێن منداڵێکی ساوا توش بووە هەموومان لە ماڵەوەی بەڵام مانایەوە نیە ئاگاداری خۆمان نەبین و مەترسیمان لەسەر نییە گرنگترین شت بریتیە لە ڕاگرتنی پاکوخاوێنی لە ماڵیشەوە پاراستنی دوو شوێن لە ماڵەوە زۆر هەستیارە یەکەمیان مەتبەخەکانمان و دووەمیان تەواڵەتەکانمان یان خۆشمان پێی دەڵێن مشتەمەلات هیچ شتێک بە ئاوی سارد مەشۆن ئەم ماوەیە باپەڕۆ و پاکەرەوەکان بۆ پاکردنەوەی یەک شت بەکاربێن و دووبارە بەکاری مێننەوە و جلشۆر و قاپشۆرەکانتان بالە گرمترین پلەدابن ئەرکەکان بۆ خانمان لە ماڵەوە قورسترە ئەگەر جاران ئەو دوو شوێنەی ماڵەکەتان یەک جار شوشتووە ئەوە لەمڕۆوە زیاتر لە یەک جار بەوردی پاکیان بکەرەوە زەرفەتە پیاوەکانیش لە ماڵەوەن داوایان لێ بکەن هاوکارتان بن بە هیوای تەندروستییەکی باش بای